نێوان دوو چڵی دارێ هێلانە کۆترێکە. نێوان دوو چڵی دارێ هێلانە کۆترێکە. هێلانە کەلەپووچە و لە ناوی هێلکەیەکە. هێلانە کەلەپووچە و لە ناوی هێلکەیەکە. سڵاوتان لێبێ ئازیزانی من. زۆر سوپاس بۆ چەپڵەکانتان. زۆر سوپاس. چۆنن ئازیزانی من؟ ئەم کاتەتان باش. بەهیوام زۆر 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 باش بن. زۆر دڵخۆشم ئەمڕۆش لەگەڵتانم بۆ ئەوەی کە بەرنامەی ژیری و دیاریتان پێشکەش کەم. پێنجشەممەیە و کاژمێر پێنجە و کاتی بەرنامەی ژیری و دیاریە. ئەزانم ئێستا بینەران سێری منەکەن. چۆنن؟ بەڕاستانە؟ زۆر باشن؟ زۆر دڵخۆشم کە زۆر باشن. ئینجا ئازیزانم ئەتوانن ئێوەش لە هەر شار و شارۆچکەیەک بن پەیوەندیمان پێوە بکەن بە ژمارەکانی وەرن لەگەڵما. 0 770 460 9999 یاخود دەستخۆش. یاخود 0 751 849 03 13. نێوان دوو چڵی دارێ هێلانە کۆترێکە. هێلانە کەلەپووشە و لە ناوی هێلکەیەکە. ئینجا زۆر سپاس بۆ سپۆنسەری بەرنامەکەمان خنجیلە و ژیکەڵە، هەروەها زۆر سپاس بۆ لێگۆ. لێگۆ لێگۆ. کاتی ئەوەیە کە هاوڕێکانم وەربگرم، پەیوەندی هاوڕێکانم وەربگرم، بزانم لە کێو لەگەڵمان، چەنێ دڵخۆشن، چەند ساڵن. ئینجا چەرخەکە چیمان بۆ دیاریەکە. ئینجا ڤانیامان لەگەڵایە. ڤانیا. بەڵێ. چۆنی؟ باشم. یاخوا باش بی. تۆ ئەزانی نێوان دوو چڵی دارێ هێلانە کۆترێکە؟ ئەوە ئەزانی؟ بەڵێ. ڤانیا لە کێوە لەگەڵمانای؟ لە بازیان. لە بازیانەوە ڤانیا پەیوەندی پێوە کردوین. یەک چاپلای بەهێز. زۆر ئەمڕۆ یا من زۆر چالاکم یان هاوڕێیانم لەگەڵ منانین. قەیناکە کەواتە یەک چەپڵەی تری بەهێز. بانیا. بەڵێ. گوێت لەو چەپڵە بەهێزانە بوو؟ گوێت لێ بوو؟ بەڵێ. ئەڵم گوێت لە چەپڵەکانمان نەبوو؟ بەڵێ گوێم لێ بوو. دە باشە. دەست خۆش. بژیت. ڤانیا چەند ساڵی؟ 12 ساڵم. 12 ساڵی، 12 جار تەمەن درێژ بی. ئینجا ڤانیا پێمان بڵێ یەکەم جار کە پەیوەندیمان پێواکە یان هاوڕێی بەرنامەی؟ نەوەڵا یەکەم جارمە. یەکەم جارتە، خۆشحاڵین یەکەم جارێتی و یەکەم پەیوەندیشی. زۆر باشە. ئینجا پێت خۆشە چیت بۆ دەرچێ؟ وەڵی پێم خۆشە هینم بۆ دەرچێ بەڵی خۆت. بە دڵی خۆت. ئەروەڵا. ئەم هاوڕێمان پێی خۆشە بە دڵی خۆی بۆ دەرچێ. سێکانی سەر شتێکەکە. بەس بە ڤانیا مەڵێ. ڤانیا تۆم نەبینی؟ بەڵێ. ئەم بینێت. بۆستن کامێراکە لاچۆ لەسەر بن با من شتێ بکەم. بڵێ یەک دوو سێ با چەرخەکە بخولێنمەوە. یەک دوو سێ. یەک دوو سێ. کامێراکە لاش نەچوو. زۆر سوپاس. قەیناکە بە دڵی خۆتت بۆ دەرچوو. بینیت؟ بەڵێ. پیرۆزە. ئینجا پێمان بڵێ بە دڵی خۆت چی دیاریەکەی؟ دیاری من. بەڕاستە؟ ئەروەڵا. کەواتە پیرۆزە. بانیا گیان خوات لەگەڵ پیرۆزە دووبارە. خواحافیز. هاوڕێکی ترمان لەگەڵە بە ناوی ئەڵماس. ئەڵماس ئەلو ئەڵماس ئەڵماس ئەلو ئەڵماس. بەڵێ. کوێی من دەمێکە بە دوای تۆ ئاگەڕێم. بەڵێ. لە کوێیت لە کوێیت؟ لە هەولێرەوە. لە هەولێری بابە ڕاکردم بڕۆم بۆ لای خۆشحاڵی هاوڕێ جوانەکەم کە لە پایتەختەوە پەیوەندیت پێوە کردووین ئەڵماز ناوەکەت زۆر خۆش و تایبەتە چەند ساڵی؟ شەش ساڵونمە دوو ڕۆژم. شەش ساڵ و دوو ڕۆژ؟ بەڵێ. ئای چەند جوانی تەمەن درێژ بی. باشە کاتە وەرە با من و تۆ پێکەوە یاریەکی خۆشکەین. بەڵێ. یاریەکە ناوی یاری جۆیە. تۆ یاری جۆ زانی؟ ئەوەی کاڵێ جۆ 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 کە منت دۆزیەوە ئەبێ بڵێی جۆ. بەڵێ. یان ئەو یاریە تۆزێ سەختە بۆ ئەمڕۆ بۆ یاریێک ترەکەین یاریەکی خۆش تۆ یاری خۆش زانی؟ بەڵێ. ئادە یاری چێ زانی پێم بڵێ. یاری تاشارکانێ. پاشاکان ئا چاوشارکانێ کەواتە هەر جۆیە وەنیە هەر جۆیە ناوەکانی جیاواز بوو باشە یاری چاوشارکانەکەین پێم بڵێک دوو سێ بۆی کە خۆم شارمەوە ئەنجا ئەبێ چاویشی بشار ئێ یەک خۆم شاردووەتەوە. سێ بێمەوە لە کوێم؟ ئێستا لەسەر شاشەکەی نەهاتە. ئەوە تا من تۆ بینم تۆ من نابینی وەرە بم دۆزەرەوە من لێرەیەم ئا لێرە لە پێشی چەرخەکەم. لای بووکەوەکانی تۆ. ئەجا ئێستا هاتمەوە لای چەرخەکە. بەڵێ. هەر بژی هاوڕێ جوانەکەم چاوشارکێکی خۆش بوو. ئەڵماس یەکەم جار کە پەیوەندیمان پێواکەی کەواتە هاوڕێکی نوێمانی خۆشحاڵین ئەڵماس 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 گۆرانیکی خۆشزانی پێشکەشم بکەی. دوای ئەمە یەکسەر تۆی باشە. بەڵێ. ئەڵماس گوێت لە منە؟ بەڵێ. باش دەنگی دوو هاوڕێمان تێکەڵ بۆ بۆیە ئەڵماس گۆرانێکی خۆشە زانی کە پێشکەشی منی بکەی؟ بەڵێ. بەڵێ فەرموو. لە ماڵی سمۆرەخانە تەقە دەرگایە. لە ماڵی سمۆرەخانە تەقە دەرگایە. تەق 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 کێ ئەوە؟ ماڵی گورگی دۆزییەوە لە جونای لێی پاڕایەوە. قوربانت بم هاوڕێ گیان بۆ سمۆرە شەی بوویتەوە. گورگیش عەوت دەرمانی خوارد دەنگی وەک سمۆرەی لێ هات. من دراوسێی خۆتانم بیکەنەوە هاوڕێتانم دایکەینەوە ئەی جەڵاس بۆ گورگی تەڵەکاڵاس تا دایکمان نایەتەوە دەرگاکە ناکەینەوە. هەر بژی. زۆر سپاس. دەنگیشت زۆر خۆش بوو ئەڵماس. بەڵێ. کەواتە ئەگەر دایە و بابە ئیشێکیان هەبوو ڕۆشتنە دەرەوە یەکێ لە دەرگاییە ئەبێ تا ئەوان نێنەوە تۆ دەرگاکە نەکەیتەوە ڕاستە؟ بەڵێ. شتوانی گۆرانێکی سمۆرە بڵێ بڵێ تا دایکمان نایەتەوە پێم بڵێ یەک دوو سێ بۆی کە چەرخەکە بزانین چیمان بۆ دیاری ئەکە یەک بەڵێ. بەڵێ. دوو سێ. هەر بژیت یەک دوو سێ تاران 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 یەک دوو سێ تاران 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 دۆزینەوەی بووکەڵەکانمان بۆ دەرچوو پیرۆزە هاوڕێ جوانەکەم. دەتوانی بۆم گۆڕی؟ بۆ بگۆڕم بۆچی؟ بەڵێ. خۆشی نییە. خۆش نییە؟ ئەی گۆڕین. بەڵێ. مادەم خۆش نییە ئەی گۆڕین. دووبارە با بڵێنەوە یەک دوو سێ. یەک. یەک. دوو، سێ. تاران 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 تاران. بەس دۆزینەوەی بووکەڵەکان زۆر خۆشە، بۆچی تۆ بەدڵت نییە؟ بەدڵی خۆت، بەدڵی خۆت شتێکمان پێ بڵێ. دیاری. دیاری؟ بەڵێ. پیرۆزە. پیرۆز بێ هاوڕێ جوانەکەم، دیاریەکی جوان ئامادە کراوە بۆ تۆ. دووبارە سپاس بۆ سپۆنسەری بەرنمەکەمان لێگۆ، هەروە سپاس بۆ خنجیلە و ژیکەڵاش. هاوڕێکانمان ئێوەش دەتوانن هەوڵ بن کە ئێستا پەیوەندیمان پێوە بکەن. ژمارەکانمان 0770 460 9999 یاخود 0751 849 03 11. باڵێ کازیوەمان لەگەڵە، ئێستا من بە کازیوە ئاڵێم چۆنی؟ دواتریش کازیوە ئاڵێ باشم. کازیوە چۆنی؟ وەڵا باشم دادە چاوەکە. یاخوا باشی. من زۆر سەیری بەرنامەکانتانەکەم، زۆر دەمێ بوو تەلەفۆنم ئەکرد بەڵام جواب نەئەیرایەوانێ. بە قوربانە بم، خۆشحاڵین کە بینەرێکی جوانی وەکو تۆمان هەیە. سەیری هەموو بەرنامەکانمانەکەی؟ بەڵێ دادە چاوەکە. بەڕاستە؟ کەواتە زیتەڵەشە ناسی. بەڵێ. هاوڕێ نوێکەشمانە ناسی ماریا، ئەوەی کە ئێستا بەرنامەی من دەتوانم پێشکەشەکە لەگەڵ زیتەڵە. داپیرەشە ناسی. بەڵێ. وێنەکانیشت بینیوە کاری دەسەکانمان؟ بەڵێ هەموویم بینیوە. هەموو بڕگە و بابەتەکانت بینیوە؟ یوتیوبەکەشمان ئەزانی؟ ئا. یوتیوبەکەمان ناوی چییە؟ کورسات؟ کورسات کیدز. هەر بژی بۆمان دابنێن بۆی کە هاوڕێکانیشمان بتوانن ئەوانیش سوودی لێ ببینن لە ڕێگەی یوتیوبەکەمانەوە تەواوی بەرنامەکان سێرکەنەوە. ئەی هیچمان پێشکەشەکەی؟ گۆرانیکی خۆشە زانی کازیوە؟ نەوەڵا. ئەوە نازانین کاڵێ باڵندەی ناو دارستان ڕۆژێ بوو بە هەرایان. قەینا دواتر بۆتان ئەڵێم. ئەی لە کوێ لەگەڵمان نابووی؟ لە سلێمانیەوە. لە سلێمانیەوە. ئەی چەند ساڵ بووی؟ 12 ساڵ. ئەی تەمەن درێژ بی یاخوا. با بزانین چیمان بۆ دەرەچێ. بڵێن یەک دوو سێ. دوو سێ، یەک دوو سێ، یەک دوو سێ. کازیوە من و تۆ لە نزیکەوە یەکمان بینیوە؟ نەخێر. قەیناکە بۆ چالاکیەک ڤیستیڤاڵێک بەرنامەیەکی تر بانگتەکەین وەرە. ئادی بابزانین جیاوازی وێنەکانمان بۆ دەرچوو. هاوڕێ جوانەکەم بەدڵتە؟ بەڵێ. کەواتە پێکەوە بڵێن یەک دوو سێ. یەک دوو سێ. واو وێنەکەمان زۆر زۆر جوانە. پێنج جیاوازیمان پێ بڵێ. پێنج جیاوازیمان پێ بڵێ. خۆم کە جارێک ئێستا هاتە سەر شاشەکە. پێنج جیاوازی یاخود زیاتر. ئێ ئێستا هاتۆتە سەر شاشە زۆر باشە ئێستا پێمان بڵێ. ماتێشینەکەی ئەم لا ئەم کردۆتە ئەو لا. چیەکە؟ ئەوە یەک. ئەوە ئەو سێ. یەک. بەردێکیش لەم لەم لایە لە خوارەوەیە بەس لە لایەکەی تر نییە. ڕاست دەکەیت ئەوە دوو. کیسەڵەکەش ڕووی کردووە بەم لا ئەوەی تریان ڕووی کردووە بەو لا. ئێستا من یەک هاوارەکەم ئەڵێم سێ. شاڵەکەش قاچێکی نییە دان گیان. چوار. یەک دانەمان ماوە. بڵقێکیش لە لای ئەستێرەی دەریاکەوە نییە. بۆی بڵێم پێنج. پیرۆزە. ئەتوانم بازێک بەم؟ قەیناکە بازێک بەم؟ یەک دوو سێ. زۆر دڵخۆش بووم. پیرۆزە هاوڕێ جانەکەم. ئێمە ئەڕۆینە لای چەرخەکە. پیرۆزە هاوڕێ جوانەکەم ئێوەش لار شار و شارۆچکەیەک بن ئەتوانن پەیوەندیمان پێوە بکەن بە ژمارەکانی 0770 460 9999 یاخود 0751 849 03 13. بەرنامەی ژیری و دیاری هەموو پێنجشەممەیەک کاتژمێر پێنج بە شێوەیەکی ڕاستەوخۆ لەگەڵتانایە. ئەرێ من بەڵێنم مابوو بە مناڵێکەوە گۆرانیی بۆ بڵێم کە ئەڵێ ئا بایسە بڵێم. باڵندەی ناو دارستان ڕۆژێ بوو بە هەرایان باڵندەی ناو دارستان. ڕۆژێ بوو بە هەرایان کەوتبوونە بەهانە دەنووکی کامیان جوانە کردیان بە شاڕا دەنووک لێکیان ڕنی پەڕ و تووک. کێمان لەگەڵە؟ زۆر سوپاس. سوپاس بۆ سەردانتان. بانەمان لەگەڵە بانە. بانە هەناسم پێ بانە. بەڵێ. چۆنی؟ باشم سەلامەت بی. یاخوا باش بی. لە کوێوە لەگەڵمانای؟ لە سەیدی سادقەوە. لە سەی سایەقەوە بانەمان لەگەڵایە خۆشحاڵین. هاوڕێی بەرنامەی یاخود هاوڕێکی نوێی ئەمڕۆمانی؟ یەکەم جارمە تەلەفۆن کەم. ئەمڕۆ هەموو هاوڕێکانم یەکەم جاریانە. زۆر خۆشحاڵین بارە ئەی پێمان بڵێ هەستی چۆنە کە ئێستا لەگەڵمانای پەیوەندیت کردووە بە بەرنامەی ژیری و دیاریەوە بە شێکی ڕاستەوخۆ ئەمڕۆ بۆ یەکەم جار. زۆر دڵخۆشم بەڵام پرسیارێکم هەیە گیان. ناوەکەی من هەڵە نووسیوە خۆی بانە بیلالە. ئێ هاوڕێیان بۆمان چاکەن بەسەر چاو. زۆر باشە هاوڕێ جوانەکەم بانە گیان یەک تۆز دەنگی تەلەفیزیۆنەکەت کزکە بۆ ئەوەی کە بە باشی گوێت لە من بێ. باشە. هەر بێ. دەستان خۆش بێ خێزانەکەی بانە. ئەی ماڵەوەتان چۆنن تخوا؟ چی؟ ماڵەوەتان چۆنن هەموو لا باشن؟ باش. یاخوا باش بن. ئینجا با بڕۆینە لای چەرخەکەمان پێمان بڵێ یا دۆ. دەنگی تەلەفیزیۆنەکەت بینی خۆمان بێ کز نەکردو هێشتا. وەڵا دایکم هەر کزی نەکردووە پێم وت. دایکی بانە تخوا دەنگی ئەو تەلەفیزیۆنەیەک تۆز کزکە. بۆی کە بەیانە بە باشی گوێی لە من بێ. ئەی دەست خۆش دایکی بانە زۆر سپاس. یەک دوو سێ سێ هەر بژی. دوا کەوتووە. ڕاستەکەی لەبەرەوەی کە بەرنامەکەمان ڕاستەوخۆیە تۆزێک پەخشەکەمان لە دوا بێت بەڵام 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 جیاوازی وێنەکانمان بۆ دەرچوو. پیرۆزە جیاوازی وێنەکانمان بۆ دەرچوو. باشە. بە دڵتە؟ حەزم لێ نییە توانی بۆم بگۆڕی؟ بیگۆڕین. باشە من دڵی ئێوەم پێ ناشکێنرێ کەواتە ئەڕۆینەوە لای چەرخەکەمان و دووبارە ئەڵێین یەک دوو سێ. بەس وەریابە نەمسوتێنی بە چەرخەکە. چی؟ تێنەگەشتم چۆن؟ بەس وریابە نەمسوتێنی بە چەرخەکە. ئەی بانە. نانا من دڵم ناکەس بسووتێن. ئەمزانین چەرخەکەمان چی بە ئەرێ چەرخەکەمان یەک دوو سێ بانەوە تۆ یەک من هیچ با ئەمە بمێنە قەینە بانە پێنجشەممەیەکی کە تەلەفۆنمان بۆ بکە. من پێنجشەممەیەکە تەلەفۆنتان بۆ کەم هەر هەڵی ناگرن. ڕاستەکەی لەبەرەوەی کە پەیوەندیەکانمان زۆرە قەیناکە هەوڵ بە هەوڵ بە پێنجشەمەکانی تر بۆی کە بی بە هاوڕێی بەرنامەمان قسەت زۆر خۆشە ئنجا دۆزینەوەی بوکەڵەکانمان بۆ دەرچوو. بەخوا ناچمەوە بۆ لای چەرخەکە ئەترسم دوایی بمان سووتێنێ. ئەمەیان خەی ناکا زۆرم حەز لێیە. هەر بژیت پێم خۆشە. سەرەتا بووکەڵەیەک دیاریەکەی لە ڕێگەی بۆکسەکەمانەوە دواتر ئەوەی تر پێکەوە دۆزینەوە. هاوکاریتەکەم. باڵندەی ناو دارستان. ئێ یەک دوو سێ با دەست پێ بکەین. چ پیتێک؟ پیتی د. د؟ د. د؟ د؟ ب. ب ڕەنگی شینە. ڕاستە؟ چی؟ ڕەنگی شینە ڕاستە؟ بەڵێ شینە. کەواتە با بیکەینەوە یەک دوو سێ. سێ. ئۆه کەروێشکەکەمان بۆ دەرچوو. کەروێشک؟ بەڵێ ئەها گۆرانی کاڵێک کەروێشک لانە و لانە گوێی لە سەر پشتانە. ئینجا ئەبێ کەروێشکەکەی تر بدۆزینەوە کە ئەویش دەڵێ کەروێشک لان ئینجا پیتیکەمان پێ بڵێ هاوکاریت کەم بەسەر چاو. کەمێک تۆ پیتێک بڵێ بزانم کام پیتە دیارەکەی پیتی پیتی ت. پیتی ت. بەڵێ ک. ک. کمان نییە. چ ڕەنگێک؟ ت. چ ئەڵێیت؟ ڕەنگی قاوەیی ڕاستە؟ بەڵێ. باشە با بیکەینەوە بەس ئەگەر پیتی ت بکەینەوە زۆر زۆر ساردە پیتی ت یەکسەر لەوانێ ستۆدیۆی بەرنامەی شیری و دیاری بیبەستێ ئەو کاتە پێویستمان بە چەرخەکان تێ مەکەرەوە پیتێکی تر. باش. باش. باڵندەی ناو دارستان ڕۆژێ بوو بە هەرایان پیتێکمان پێ بڵێ بانە پیتێ پیتی وۆ. پیتی وۆ؟ وۆ. یەک. دوو. سێ. فیلێکی بچکۆلانە خاپان و خنجیلانە. لوتی درێژ گوێچکەی پان ون ببوو لە دارستان پیتی وۆ نەبوو یەک پیتمان کردوەتەوە دوو پیتی ترمان ماوە با ئەم ڕیزە واز لێبێنین بەخوا من حەزم لەم ڕیزە نییە. با واز لەم ڕیزە بێنین. پیتی پیتی چی؟ بانە پیتی لێ. لێ نا ئەم ڕیزەوەمان واز لێ هێنا. دە باش. ئێ. پیتێکی ترمان پێ بڵێ پیتێکی ترمان پێ بڵێ. یێ. نێ؟ یێ. یێ. مم. بیکەینەوە؟ جارێ دڵنیانی. باشە منیش دڵنیانی. پیتێکی تر. باش. خێرا خێرا پیتێکی تر خێرا خێرا پیتێکی تر. مەیکەرەوە. پیتی؟ وو. ی؟ وو. وو. ئەو چەند بۆکسمان کردەوە؟ ئێمە یەک بۆکسمان کردوەوە دوانمان ماوە ڕاستە؟ بیکەینەوە و یەک دوو سێ. سێ. یەک بۆکسیکەمان ماوە ڕاستە؟ ڕاستە. پیتێکمان ماوە ئێ خێرا خێرا پیتێکی ترمان پێ بڵێ. ئەم ڕیزەش باواز لێ بێنین. باش. لەو دوو ڕیزەی تر پیتێکمان پێ بڵێ ئەوە ئاسانکاریەکی باش لەو دوو ڕیزە یەک پیتمان پێ بڵێ بۆ ئەوەی کە کەروێشکەکەی تیابێ پیتی بیکەینەوە؟ بەڵێ. دڵنیایت؟ نایگۆڕی؟ ئەیگۆڕی یان نایگۆڕی؟ گێم نەوت دێم وت. دێ کەواتە بیکەینەوە؟ بەڵێ. باش. بەس تۆ یەکەم جارە بوو پەیوەندیمان پێوە بکەی؟ بەڵێ. ئەگەر ئەم جارە براوە نەبوو جارێکی تر پەیوەندیمان پێواکەی؟ ئەگەر وەریگرن ئا. بەڵێ وەریەگرین. نایگۆڕی بۆکسەکەت؟ بڵێم بیگۆڕم؟ بیگۆڕە. بیگۆڕم باش. ش. ش. بەڵێ ش. هیوام کە تیایە بێت. یەک. منیش هیوام وایە تیایە بێت. تکایە. با تیایە بێت. یەک. دوو. بە هیوای بەختێکی باش خۆت و بەختی خۆت. سێ. هەر بژیت. زۆر باش پێکات. پیرۆزە هاوڕێ جوانەکەم پیرۆزێ بێ براوە بووی توانیت هەر دوو کەروێشکەکە بگەێنی بە یەکتری و وەڵامی ڕاستمان پێ بڵێ ئازیزانی من لە دوای ناوبڕێکی زۆر زۆر کورت ئەگەڕێمەوە بۆ لاتان. گەڕاینەوە دەمێکەوەم لە ڕیکلامەکەەوە بێمەوە سڵاوتان لەبێ ئازیزانی من چۆنن؟ بەیوام زۆر باشن ئێستا چۆنن ئەم دەقەیە چۆنن؟ خۆشەویستانم هەموو پێنجشەممەیە کاژمێر پێنج بە شێوەیەکی ڕاستەوخۆ لەگەڵتانابم ئێوەش دەتوانن پەیوەندیمان پێوە بکەن هەر ئێستا یاخود پێنجشەممەکانی تر بە ژمارەکانی 0770 460 9999 یاخود 0751 849 03 13 چاوەڕێی چەپڵەم. کێمان لەگەڵە؟ کێ؟ ڤێرینا. بەڵێ. ڤێرینا؟ بەڵێ دانە تاوە چۆنی؟ چۆنی ڤێرینا گیان؟ من باشم. وەڵا باشم ئەی تۆ چۆنی؟ یاخوا باش بی وەڵا من زۆر زۆر باشم زۆر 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 فێرینا پێمان بڵێ لە کوێ لەگەڵمانای؟ سلێمانی. لە کوێ؟ سلێمانی. لە سلێمانی ناوکەت بە ڤ؟ بەڵێ. ڤێرینا؟ بەڵێ. ناوەکەت ڕاست ئەڵێ بەڵێ تا ناوەکەی زۆر ڕاستە ڤێرینا وەرە بە یاریەک بکەین یاری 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 دۆزینەوەی زیتەڵە بکەین ئەو زیتەڵە کوا ئەمڕۆ نەمبینیوە نا زیتەڵە. کاتێکی کە بەدوای ئەگەڕین ئەمڕۆن با یاری دۆزینەوەی بوکەڵەیەکمان کرد لەگەڵ هاوڕێیەکما کەروێشکمان دۆزیەوە ئەمجارە یاری دۆزینەوەی یاری دۆزینەوەی دادە تەوارەکەین ئێستا من خۆمە شارمەوە تۆ بێ بم دۆزیتەوە لەکوێ خۆم شارمەوە لەکوێ خۆم شارمەوە. باش دادە تەوار بەس تەلەفزیۆنەکە تۆزێ لە دواوەیە. قەی ناکا باشتر وای من کاتم هەبێ کە خۆم بشارمەوە پێم بڵێ یەک دوو سێ. یەک دوو سێ. ئەنجا بمدۆزەرەوە. ئەتوان کامێرەی عامەکەش پیشان بەم بزان لە کوێ. لای چەرخەکەی؟ نا. لە ناو لای جیاوازی بووکەڵەکانی. نا. نادە تەوار؟ گیان. ناوەکەم تا خەڵە نووسیوە. ناوەکەت هەڵەیە؟ ناو چییە؟ ئەی تۆ من نادۆزیتەوە جارێ. ناوم زێلینایە. ئازیزان ئەو ناوەمان بۆ چاکەن بە بەچی؟ ز بە ز ز زۆر باشە. زێلینا. باش زێرینە تۆ من دۆزەرە بۆ زێرینە. لای جیاوازی بووکەڵەکانی؟ کوڕە نەوزانیە زانی لە کوێم؟ لە کوێ؟ ئەدی بۆسن کامێرەی عامەکە لابەن. بێمەوە زێرینە لە ماڵەوەم ڕاستی ڕاستی تا ماڵەوە ڕۆشتم. بۆ ڕۆشتیتەوە؟ ئێستا من لە ماڵەوەم با بێمەوە. ئێ وەرەوە. وەرەوە چاوەڕێتم. ئێستا هاتوومەتەوە لە ماڵەوەم. ئێ باش. بەخێر بێیتەوە. سەلام گەڕامەوە. ئەنجا با بزانین چەرخەکەمان چیمان بۆ دیاریەکە. یەک دوو سێ تان تاران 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 چاوم کەمەوە دۆزینەوەی بوکەڵەکانمان بۆ دەرچووە. تاتە تەوار ئەتوانی بۆم بگۆڕی؟ بیگۆڕین نەڕۆین وا بگەڕین. حەزم لە بیرکاریەکەیە. حەزت لە بیرکاریە؟ بەڵێ. باشە پێم بڵێ یەک دوو سێ. یەک دوو سێ. با بزانین بۆسە با بزانین چەرخەکەمان چیمان بۆ دیاریەکە ئەگەر بیرکاریەکەشی دیاری نەکرد من خۆم بۆ دیاریەکەم بەس با بزانم تخوا چیمان بۆ دیاری بڵێ یەک دوو سێ. یەک دوو سێ. ئەو خۆر بیرکاری دیاری کرد. دەست خۆش چەرخەکە با بڕۆینە لای شاشەکەمان. بیرکاری بۆ ئەم هاوڕێیەمان تۆ لە بیرکاریە باشی؟ بەڵێ. هەر بژیت پێم خۆشە. حەزت لە چ وانەیەکە زۆر؟ بیرکاری. بیرکاری. هەر بژیت. ژمارەکەمان نەمانوت یەک دوو سێ زۆر بە پەلە هات. دەست خۆش. حەوت کەڕە هەشت. حەوت کەڕە هەشت. 56. دڵنیایت؟ بەڵێ. کەواتە با بزانین ڕاستە. هەر بژی داوڕێ جوانەکەم ئاگاداری خۆت بە خوات لەگەڵ خوافی. زۆر سپاس بۆ سپۆنسەری بەرنامەکەمان خنجیلە و ژیکەڵە هەروەها زۆر سپاس بۆ لێگۆ هاوڕێکی کەشمان وەرەگرین ئەویش کە ناوی ئالان ئالانمان لەگەڵ ئەویش کە ناوی ئالانە. بەڵێ. چۆنی؟ باشم. یاخوا باش بی. تۆ چۆنی؟ منیش باشم. زۆریش باشم. ئالان لە کوێ لەگەڵمانای؟ لە هەولێرەوە. لە پایتەختەوە ئالانمان لەگەڵایە هاوڕێکی نوێشمان یەکەم جارتە ڕاستە؟ بەڵێ. یەکەم جارێتی پەیوەندیمان پێوەکە ئەمڕۆ هەموو هاوڕێکانم نوێ بوون خۆشحاڵم زۆر باشە ئەی چەند ساڵی؟ شەش ساڵم. شەش ساڵی؟ تەمەن درێژ بی یاخوا. ئالان تۆ سێری بەرنامەی مناڵانەکەی ماوەی مناڵانی کورسات هەموو هەموو ڕۆژێک کاژمێر پێنج بەرنامەکەتان زۆر خۆشە. ئەو زۆر سپاس دەکەم بەدڵتە؟ بەڵێ. کام بڕگێت زۆر حەز لێ؟ بڕگەیەک هەیە کە تایبەت حەزت لێ بێت؟ هەموو خۆشە بڕگەکان. هەمووی؟ بەڵێ. ئەی بە قوربانی بم. ئەی باشە هیچ شتێکمان پێشکەشەکەی گۆرانێکی خۆش؟ بەڵێ. ئەی زانیت؟ بەڵێ. کەواتە فەرموو. خۆمم خۆمم خۆری چا ئەوە دەسکم ئەوە لوولم پێ ئەکەم چا نۆشی کا بۆتان بەستم کوپاکان چیڕۆکێ خۆش ڕۆژێ لە ڕۆژان ئەم جلە سوورە ڕۆژێ لە ڕۆژان ئەم جلە سوورە کردیە بەری خۆی خاتوو لیرە کردیە بەری خۆی خاتوو لیرە گورپەی جوان و کاڵا شێر و مێن و ئێمەش پێمان جوان بوو مێن و ئێوەش پێمان جوان بوو خانوومانە و باڵا بەرزە خانوومانە و باڵا بەرزە لاپڕ بوو با بوومە لەرزە وای بوومە لەرزە تو مسکینە سەما ئاکە لا دارستان یاری ئاکە لا دارستان یاری ئاکە دارستانی هیندستانە. هەر بژی. لاتانە ئاوازی یا وەک من وای بێگومان هەر خۆری چای خۆری چایە خۆمم خۆمم خۆری چا. خۆمم خۆمم چەپڵەیەکی تر. زۆر سوپاس. بەس ئەزانی ئالا من یەکەم جارم بوو گوێم لەو گۆرانیە بێ زۆر خۆشە ئەوە چۆن فێر بوویت؟ منیش حەزەکەم لەبەری کەم. خۆمم خۆمم بەڕاستە؟ خۆمم خۆمم خۆری چاکم خۆمم خۆمم خۆری چاکم ئا منیش لەبەرم کرد. پێم بڵێ یەک دوو سێ بابزانین چرخەکەمان چیمان بۆ دیاریەکە. دوو سێ. هەر بژی با بزانین چەرخەکەمان چی بۆ ئالان دیاریە کاکە لە هەولێرەوە ئێستا بە شێوەیەکی ڕاستەوخۆ لەگەڵمانە. وەڵا جیاوازی وێنەکان دەست خۆش بێ زۆر سپاس. داڕۆیتەوە کارەبامە نییە دەتوانی بۆم کەی دیاری؟ بەڵێ چی بیکەین بە دیاری؟ کارەبامان بڕاوە. بەڕاستە؟ بەڵێ. ئۆ قەیناکە گۆرانیەکی زۆر خۆشت پێشکەش کردم کەواتە منیش دیاریەکی جوانی پێشکەشەکەم پیرۆز بێ چاپڵەیەکی بەهێز خافیز ئاگاداری خۆت بە. خۆمم خۆمم خۆری چاکم منم منم خۆرەکە کێمان لەگەڵە؟ وەرە خۆرەکە ببە بە هاوڕێم هاوڕێکی ترمان لەگەڵایە بە ناوی ئامادە ناوکەتان پێ بڵێم چونکە ئێڵم یەک دوو سێ بە ناوی ئیلهام ئیلهام ئەگە معلومە ئیلهام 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 ئەزانم ئیلهام یاری چاوشارکەیەکە چۆ خۆی شاردۆتەوە ئیلهام بەڵێ چۆنی؟ وەڵا باشم. ئەوە خۆ شاردبۆ لە من وا وەڵامە نایامەوە هەرەمۆ ئیلهام ئیلهام. ئاخر دەنگی زۆر نزم بوو. ئەی ئێستا ئیلهام. ئێستا عەیبی نییە. ئێ چۆنی؟ وەڵا باشم. یاخوا باش بی لە کوێ لەگەڵمانای؟ لە سلێمانی. خۆشحاڵین چەند ساڵی؟ دوانزە. دوانزە ساڵی تەمەن درێژ بی یاخوا ئیلهام. ئیلهام پێم بڵێ ئەمڕۆ چیت کرد خەریکی چی بووی؟ وەڵا ئێستا خەریک بووم وەریگرم زۆر زۆر. خەریکی وەرگرتنی پەیوەندیەکەمان بووی. هەر بژی. زۆر باشە ئیلهام ئینجا بڵێ چی؟ ئەمڕۆ کۆتا ڕۆژی ڤیستیڤاڵەکەمانە، ئەو ڤیستیڤاڵەی کە کەناڵە جوانەکەی کورسا سپۆنسەری کردووە لە هەواری شار. ئێمەش خۆمان ماما لە هەواری شارە. بەڕاستە؟ ئەی ئەڕۆی؟ ڕۆشتوویت یاخود؟ وەڵا نەڕۆشتوویت؟ بەتەمام؟ ئەمڕۆ کۆتا ڕۆژە ئەنجا منیش ئەمشەو بەتەمام بڕۆم. ئیلهام ئەگەر بێ یەکە بینین نازانم ئەگەر یەکتری بدۆزینەوە بەس ئیشەڵا یەکە بینین ئەگەر هاتی. ئەنجا خواردنی خۆشە خۆین تۆ حەزی لە چ خواردنێکە زۆر؟ وەڵا یاپراخ. یاپراخ منیش. ئەی تۆ حەزی لە یاپراخی گەڵامێوە یاخود سڵق؟ وەڵا هەردووکی. هەردووکی وەڵا منیش. ئەی تۆ حەزت لێیە بە دۆ بیخۆی؟ ئەرێ وەڵا. وەڵا منیش. ئەی تۆ نانیشی لەگەڵا خۆی؟ بەخوا منیش زۆر لێکەچین. زۆر باشە با بڕۆینە لای چەرخەکەمان پێمان بڵێ یەک دوو سێ. یەک دوو سێ. بەخوا منیش ئا ئەو پرسیارانە ماوە یەک دوو سێ. تەن تاران با بزانین چیمان بۆ دارەچێ. چەرخەکەمان هەر ئەڵێ جیاوازی وێنەکان ڕاستە جیاوازی وێنەکان بەدڵتە؟ باڵێ باڵێ کەواتە ئەڕۆینە لای شاشەکەمان ئەم بڕگەیە زۆر خۆشە پێنج جیاوازیمان پێ بڵێ باشە؟ ئامادەی؟ دەست پێ بکەین؟ قۆڵ هەڵکەین؟ با دەست پێ بکەین پێم بڵێ یەک دوو سێ. یەک دوو سێ. دوو سێ. وێنەکەشمان زۆر جوانە بۆمان گەورەکەن زۆر سپاس. یەتە سەر شاشەکە. ئێه ئێستا یەتە سەر شاشەکەی ماڵی ئێوە شوو. گەیشت؟ ئێ. ئێ با دەست پێ بکەین ئەوە ئەگەڕی بە دوای ئەو شتە ڕەساسیەکەی سەرەوە ڕووی عەکسە. یەک سەگی دەریایەوە ئێ ئەوە یەک. ئەوەی خوارەوەی لای مۆروشتەکە بەردە ڕەشەکە. بەردەکەمان ئەوەی کە گەڵایەکی پێوەیە و پێوەی نییە؟ ئا. دوو. دوو. چی تر؟ ئەوەی خوارەوە. کامەی خوارەوە؟ ئەوەی سێبەرەکە ئەڵێ؟ مۆرەکەی لەلاوەیە. کوڕە سەیری سێبەرەکەکە کیسەڵەکە لەم لا سێبەریە لەو لا سێبەری نییە. ئەی ئەوەش. ئەوە سێ ئەوە سێ ئەنجە تۆ ویستت بڵێی چی؟ تۆ ویستت بڵێی؟ ئەنجا ئەو شتە مۆرە کە لەو لالەیەتی لەم لالەی نییە ئەوەی لای هینەکە. هەر بژیت ئەوە چ. ئەنجا ئەوەی ئەم لای کیسەڵەکەوە ڕەنگی سوورە ئەوە ڕەنگی پرتەقاڵیە. هەر بژی دەوە پێنج یەک تۆپڵای بەهێز. هەر بژی داوڕێ جوانەکەم پیرۆز بێ خوات لەگەڵ. ئازیزانی من ئێستا یەک گۆرانی خۆشم بۆڵم گۆرانی خۆرەکە. بەس ئەبێ بینەرەکان پێم بڵێن یەک دووسێ ئەنجا با شتێک بکەین من ئەمە دانێم وەرن لەگەڵما گۆرانەکە بۆی بە جوڵەوە بۆتان بڵێم ئە ئەنجا با گۆرانکی خۆشتان بۆ بڵێم گۆرانەکەمان وەکو وتم ناوی خۆرەکەیە زۆر خۆشم گۆرانی ئێوەش لەبەری کەن لە یوتیوبەکەشمانێ یوتیوبەکەمان ناوی کورسات کیتسە ئەتوانن لە ڕێگەی یوتیوبەکەمان ئەم گۆرانیانە ببینن و گوێ لێ بگرن و لەبەری کەن وەکو من چەند بە ژیری گۆرانیەکانم لەبەرە چونکە ئێوە مناڵەکانی هاوڕێم پێویستە گۆرانی مناڵانە بزانن گۆرانی گەورانە نا بۆیە پێویستە ئەو گۆرانیانە بزانن بۆی ئەگەر. بێت و من هاتم بۆ لاتان و وتم گۆرانیکی خۆشم بۆ بڵێن ئەو گۆرانی خۆشانە بڵێن. ئەنجا زۆر سپاس بۆ سپۆنسەری بەرنامەکەمان خنجیرە و ژیکەڵە، زۆر سپاس بۆ لێگۆ، زۆر سپاس بۆ ستافی مناڵان کە ئەمڕۆ ماندوو بوون. پێنجشەممەکەی ترتان بینمەوە. ئەمڕۆش کۆتا ڕۆژی ڤیستیڤاڵەکەمانە لە هەواری شار، توان سەردان کەن خواردنی خۆش بخۆن. بەم گۆرانیەش کۆتایی ئێنین بە بەرنامەی ژیری و دیاری. وەرە خۆرەکە ببە بە هاوڕێم ئادەی خێراکە وا من چاوەڕێم بەیانیانیش زوو ئەڕوانمە ئاسۆ هەتا ببینم هەڵهاتنی تۆ خۆمنیش دڵم بێگەرد و پاکە بیریشم وەکوو تیشکت ڕووناکە. زۆر سپاس.